ماوەی هەفتەیەک دەبێت. بە بڕیاری قایمقامی شارۆچکەی کەلاری ناوەندی ئیداریی گرمێنیان و بەڕێوەبەرەتی پۆلیسی هاتوچۆی ناوشار و شارەوانی کەلار و لیژنەی ڕێکخستنی ناوشار بڕیارراوە چیتر کارکردنی تەکسیەکانی کەلار بەپێی سیستەمی تاکو جووت بێت. واتە ڕۆژێک ئەو ئۆتۆمبیلانە کار بکەن کە کۆتا ژماری ئۆتۆمبیلەکانیان تاکە و ڕۆژی پاشتریش ئەو ئۆتۆمبیلانە کار بکەن کە کۆتا ژماری ئۆتۆمبیلەکانیان جووتە. قایمقامی کەلار باسەوە دەکات ئەوان بە ئامانجی ڕێکخستنی ناو بازاڕ و بڕیاریان دەرکردووە. ئێمە بڕیارمانداوە تەکسیەکانی ناو بازاڕ ئەو شەقامی ناو بازاڕە دەسەر سیستەمی تاک و جووت و هەروە ئەوانەی کە مۆڵەتی ڕێگە پێدانیان نییە بۆ ئیشکردن بە تەکسی لەلایەن بەڕێبرایەتی گواستنەوەی گەرمیانەوە و هەروە پاڵپشتی لقی سەندیکا ئەوانە ڕێگە پێدراون نین تەنها ئەوانەی کە مۆڵەتی ڕەسمیان ئەتوانن کار بکەن. شۆفێرانی تەکسی ڕەخنە لەو بڕیاری قایمقامەتی کەلار دەگرن و دەڵێن بەشێک لە فەرمانبەران کە موچەخۆری حکوومەتن هێشتا کاری خۆیان دەکەن. دوکاندارەکانیش باسەوە دەکەن کە هەندێک لە دوکاندارەکان هێشتا بەهێنانی ئۆتۆمبیلەکانی خۆیان بەردەوامن لە قەرەباڵغکردنی بازاری شارەکە. وەڵای ئەمە دەنگ پێمان باش نیە. لەبەرە تاکوجووت و ڕۆژی تاکسیەوە بەڕێ دەرگا لە شار گەلارات دە 15000 دەرەگا. ئەدوو ڕۆژی لە ڕۆژی شی لێلاگەی مەسوبم گرانیە و قەیرانە و هەمووی هاتە سەری. ئیتر ئەوش کردی سە تاکوجووت وەڵا نازانم داوای خەتەکە و بڕۆخ ناوەڵا بۆ نیشکی. ناو بازار بوو ناوێسی وزە مرورات دەرمانی کرد. ئێمە وەکو خۆمان هەم پیشەکەمان بە سەر سایق تەکسیە. بەڵام لێمانە هەیە مۆزەفە، لێمان هەیە پۆلیسە، لێمان هەیە ماعنتوبیە. تێگەی لە من سیستەمی تاکوجووت ڕاستە حەقی خۆیانە ئەزدەحامە، سەرجاتەکە ئەزدەحامەوێ. بەڵام پێم وایەت ئەگە بتوانن هەر لەو ڕوکنەی کە داوای تاکوجووت ئەکەن لە ڕوکنەی داوای کارتی ڕێکە پێدراوی کارەکەت بکەن ئەویش بە چشێوەیەک داو ئەکا هەنێجار. بەڵام هەنێجار ناسیاوی خۆیان دەرەچێ. تێگەی لە من دوێکە تووشی حاڵەتی بووم لەو ڕوکنە لەوێ من برادری خۆم بوو ناشتوانم یعنی چۆن بڵێن ئەو هاوڕێی بوو لەی دەری نەکرد لەو شوێنە. بەڵا سیاری ئەم دوکاندارەکان ینی تێتبان شارەکە ئەگریانی حەقیقەت ینی زۆر ینی ئەم تەکسیەکانی گۆسەت بۆ کاسبیتن سێدەکەی ئیڕیانی ئەوان بوسێن هەرما هەرباقی هەر ماچوو. بەپی بەدواداچوونی کەناڵی ئاسمانی ڕێگا نزیکەی 400 تەکسی لە نێوەندی شارۆچکەی کەلاردا کار دەکەن بە هۆکاری پێڕەوکردنی سیستەمی تاک و جووت بۆ کارکردنی تەکسیەکان ڕۆژانە نزیکەی 200 تەکسی بێکار دەبن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.